ئەو گۆرانیە مەخصوص پێشکەشە بە کاکە چیا عەشایەر، مامە کارە ڕەش، کاکە شاهۆی لوقمان تەرخانی، خۆمەکەم بە قوربانی. بە یادی سی بە یادی مام فەرە ئەو سڵاوەی بۆ بەرە قوربانە بم. هەی هەی. هەر خەڵکینە گوێ ڕابگرن لە بەندی ئەم فەرمانە، ئەمڕۆ پێم خۆشە باسێک بکەم بۆ گوێگرانەوە. هەیەر 2 ساڵ لەمەو پێش بوو، هەمووتان لە بیرتانە، شتێک ڕوویدا لە نێوان من و محەممەد تاقانە. هەی با ڕاستیەکەی بزانن خەڵکی ئەم کوردستانە، بە تایبەتی گوێگر و هەواداری بێلانە. من و خاڵە محەممەد دانیشتین بە برایانە، ئەوانەی کە لەوێ بوون ئەو دۆست و میوانانە، زانیمان ئەوان حەزیان لە تەبەقە وەسانە، دەستمان کرد بە منافەسە، منافەسەی برایانە. هەی بەسان وایان زانی ئێمە بەڕاستیمانە. هەی مامۆستا مەزجاخی شایەتە بۆم قسانە، وتی ڕای بگرن دەم بە دڵخۆش دەبێ بێگانە. پێی وتین ئێوە دوژمن چاوی زۆر لەسەرتانە. هەی با خەڵکی باش بزانن خزم و دۆست و بێگانە، وانەزانن کە من و تاقانە کێشەمانە. ئێمە هەر برایەکین، هیچ نییە لە بەینمانە، هەموو کات پشت و پەنا و برایە بۆ بێلانە. هەر هەموو کاتێ وتومە و هەر دێڵێم ئەم قسانە، بێلانە هاوڕێ و دۆستی هەموو هونەرمەندانە، هەرچی خەڵکی عێراقە و هەرچی خەڵکی ئێرانە، ئەوەی بە کوردی دەدوێ کە کوردە و کورد زمانە، لای من شایەنی ڕێزن یەک بە یەکەم ناوانە. خاڵە محەممەد تاقانە، تاقانەیە تاقانە، یادی بەرهەم شەمامی سڵاو لەو کەلیمانە، خاوەن هەزاران بەند و شعر و کەلیمەی جوانە، لە جێگەی سەردەشتیە ئەوە من دانم پیانە. سڵاو لە شاری هەولێر مەڵبەندی هونەرمەندانە، مامۆستا فەرهاد زیرەک بولبولی کوردستانە، وەسفی تۆ بە من ناکرێ، سەختە قورسە گرانە. هەی سڵاو لە زایر عومەر شایەنی پیا هەڵدانە، یاخود ڕزگارە و لێری هونەرمەندی بەتوانە، بۆ وەسفی تەنیا ئیدریس بێهێزنەم وشانە. مامۆستا مەزجاخی پشت و پەنای فەرمانە، بۆ من هەموو دنیاە هەناسە و دڵ لێدانە، تا ئێستا ملیۆن بەندی نووسیوە بۆ بێلانە. هەی هونەرمەندە و شاعیرە مەحامیە لێزانە. هەی بۆ کۆچی ڕۆسەم سابیر چاوم پڕ لە گریانە، چۆن وازوی تۆی لێ سەندین بەر نەفرەت بێ زەمانە، یەکێک گۆرانیەکانی هەموومان لە بەرمانە. سڵاو لە نووری گەرمیانی ئەو باوە نووری گیانە. هەی هەموو گۆرانیەکانی ئێسەش لەسەر زمانە، یادی مامۆستا نووری و بە یادی دووریتانە، ئینجا بە شانازیەوە یادی عارە و عوسمانە، یادی فاخیر هەریری حەیف کە لە زیندانە. ئێستا دەزانم ڕاستە زیندان جێگای شێرانە، هەر لە دەمی ئەو خۆش بوو کاتێ دەیوت چاومانە. هەی یادی دلێر گەرمیانی دۆست و هاوڕێ برامانە، حەمە زیرەک یەکێکە قەت نابێ بە دوودانە، حەمە زیرەک زیرەکە ئەو ناوە لە خۆی جوانە. هەی برام سافەی شەریفی دڵخۆشمی لە ژیانە، بە یادی سوورە مەحروم شێرە کوڕی زەمانە، هاوڕێ و برای ئازیزم یادی ژیار بندیانە، کاکە سەرباز قەراجی کوڕی ڕۆژی تەنگانە. هەی بە یادی بەشدار جافە و یادی مامە ڕێکانە، یادی محەممەد بامەندی و ئەو بەندە کۆمیدیانە. هەی دیێمەوە بۆ چەمچەماڵ کوێر بم جێی شەهیدانە. هەی بولبولە. شێعرەکەی چەمچەماڵ یادی لوقمان ڕەحمانە، یادی ئیحسان زیرەکە سەرقەبڵەی هەموومانە، هەر لە دەمی ئەو خۆشە ئەو کەتانە و کەتانە. هەی یادی کامیل محەمەد ئەو مامۆستا لێزانە، هەی یادی سامانە سوورە ئەو ئوستادە فەنانە. هەی سڵاو لە مەهدی جەباری ئەو پیاوە قارەمانە، ئەی هەڤاڵ چەمچەماڵی ئەویش هاوڕێی خۆمانە، یادی بڕیار گەیلانی و یادی مامە شڤانە، کاک بەرزان قەرەنجیری لە ئاستی گەورەکانە، لە ئاست حەسەن و ماملێ و هابە و عەلی مەردانە، لای من جێگای شانازی هەموو ناوچەی گەرمیانە. هەی نابێ بیرم چێتەوە یادی کیسرا دێوانە، هونەرمەندێکی چاکە و پێشمەرگە و چەک لە شانە، دێمەوە بۆ سلێمانی لانکەی هونەرمەندانە، ڕێبواری مەلازادە شانازیەکە هەمانە، کاک گۆرانی ئینزیبات هونەرمەندی شاهانە، ئێستا لە هونەر دوورە چون ئەندام پەرلەمانە، دە شتێکمان بۆ بکە گوناح لەم بەندبێژانە. هیوادارم بێتەوە جمور چاوەڕوانە، سڵاو لە ئارام شەیدا وەسای کەلیمەی جوانە، هونەر ئەگەر شەڕیش بێ لەلای تۆ زۆر ئاسانە، خەباتی شارەوانی یادی ئەو دوو کاروانە، یادی مامۆستا شیوان هونەرت لە ئاسمانە، ئێستەش هەر لە بیرمانە ئەو گۆرانیە خۆشانە، پێشکەشی ئێمە دەکرد لە ساڵی نەوەکانە. هەی نەریمان مەحمودم خاوەن ئەم گۆرانیانە، لە خرینگەی بێری بێری یان سۆزانە سۆزانە، مامۆستا بەختیار ساڵح باست نەکەم تاوانە، ئاخر زۆر باسیان ناکەم ئەو گۆرانیە شازانە، گوڵە لە هەولێرەوە سەیرانە گوڵ سەیرانە. هەی مامۆستا میدیا حوسێن بووە بە قوتابخانە، لە هونەری کوردیدا خۆرێکە لە ئاسمانە، بەقەد هەموومان ئەرکی هونەرت لەسەر شانە، کاک حەمە کرماشانی شێرەکەی کرماشانە، گەعدەت بە یەک دەفتەر بێ من هەر ئەڵێم مەرزانە. هەی کاک عومەر میشیاوی ئەویش ئەهلی گەڕیانە، کاک مەریوە سەراوی سڵاو لەو سەراویانە، هیوا خاکی و کاک ڕەوەز کە خاڵ و خوشکەزانە، جێگای خۆیان گرتووە لە نێو جیلی گەنجانە. هەی کاک ئاراس خەباتی قایش پاکەی دڵمانە، هەی ئاراسیش وەک برامە و کوڕی وەسا لوقمانە، هەیەدی کۆسە دەنوەرم برای گیانی فەرمانە، هەموو کات بەیەکەوەین موناسێ بە بەینمانە، مامۆستایە لە تۆن و لە تەبەقە وەسانە، کاک پێشڕەو و کاک سەیوان هەزار سڵاو لەو دوانە، ئەدی نێچیر هەورامی بە یادی هەورامانە، ئەزانم کە پێی خۆشە بڵێم دڵی کچانە. ئەی کاک ڕەزا جوولەکانی هونەر بێ تۆ وێرانە، ئەی مامۆستا مۆریاسی هونەرمەندی هەشتاکانە، یاخود ئاراس ڕەباتی مامۆستای زۆر بەیانە، شێوەکی یادگار خالیدیە بۆ بەسمەلا دێیانە، چاومە فازیل عەلەبی و لەگەڵ کاک پشتیوانە. هەی دێمەوە بۆ ڕۆژهەڵات کوردستانی ئێرانە، سەید عەلی سەردەشتی مامۆستای هەموومانە، هەموو تەمەنی لە ڕێی هونەری کوردیدانە، خاوەن هەزاران بەیت و شعری بان و پڕداستانە، خاوەن هەزاران بەیت و شعر و بەند و داستانە، هەتا مردن وەسفی تۆ ئەرکێکە لە سەرمانە، ئەی مامۆستا مامەندی مامۆستای دانەوزانە. ئەی بەجێماوی ئێوەیە ئەو هونەرەی هەمانە، ئەی گۆرانیەکانی تۆیە ئەیڵێینەوە ڕۆژانە، ڕۆحت شاد بێ سەردەشتی ئەو مامۆستا لێزانە، هونەری تو بۆ ئێمە گەورەترین سامانە، بۆ کورد ژیا و بۆ کورد مرد بۆ کوردیش سەری دانا. ئەی سەی ئیبراهیمی سەقزی ناوت هەر لە دڵمانە، سەی محەمەدی سەفایی ئەفسانە بووی ئەفسانە، بەرزی هونەرەکەی تۆ بە هیچ ناکرێ پێوانە. مامۆستا عەبەدەڕژێ لەگەڵ عەلی خەندانە، ئای مامۆستا عەینەدین لە شاری مەریوانە، هەتاکوو گەڕیان مابێ ئەو مامۆستای گەڕیانە، مامۆستا برامی قادری ئوستادی کوردستانە، یاخوا بۆمان بمێنێ خاوەن هەڵبەستی جوانە. هەی مامۆستا کەریم خاکی خاوەنی دەرسوانە، قەدری تۆیان لەلایە هەرچی زانا و نەزانە، سڵاو لە مستەفا شێواو مامۆستای مەزنوزانە، شعر و ئاوازەکانت تا مردن پێویستمانە. هەی لە دوای ئەوانیش یادی حسێنە ڕەشی بۆکانە. هەی کاک ئەبوو قەرەگوێزی ڕێزی لەسەر چاوانە. هەی داوەتێ گەرم دەکا ماچ دەکەمەو دەسانە. هەی یادی جەلال شریتە ئێستاش وەکو جارانە. فەتاحی سەوزەواری شێری جەنگڵستانە. چەند ساڵە لە ڕانیەیە نابێ بڵێین میوانە. مامۆستا ڕەحمان ولەم پسپۆڕی کەلیمانە. کەڕ و ڵاڵ حاڵی دەکا کە دێتە ئەو مەیدانە. هەی ئەگەر هونەر بەحر بێ ئەو تێیدا مەلەوانە. یادی سلێمان ناوەندی بەدایم لە بیرمانە. هەزار سڵاو لە خۆی و لە کەلیمەی پڕمانە. هەی ڕزگاری شەرەفکەندی کەماڵی لە دوکانە. هەی بە برا گەورە بانگی کەم کەسیم نایە بەو شانە. هەی کاک مەریوان باباتی ئوستازی بەندانانە. ئەو بە بێ خوێندەواری بەندەکانی ڕەوانە. یادی دەروێش نەغەدە ئیمپراتۆری زەمانە. زۆر جار سەردانم کردۆ بەڕاستی خانەدانە. هەیا تایری ڕەحمان پوور لە تۆ لە بەرزەکانە. هە دوور بە دوور خۆشم دەوێ بەندەڵێ بە پێوانە. هەی کاکی برامی سەردەشتی ئەکوڕە تازە جوانە. کاک مەناف و کاک نیعمەت پێکۆ جوانن لەو دوانە. بۆ یادی سەید فەخرەدین بەندم بێ ڕاوەسانە. نابێ لە بیرم بچێ مامە شیروانی بانە. هەرگیز لێ پەشیمان نیم کە ئەم هۆنراوەم دانا. چونکە وشەم بە وشەی وەسفی هونەرمەندانە. ناوی هەر کەسم وتووە برایە لە بۆ بێلانە، برایە لە بۆ بێلانە.